سلطان لە بەخێنکارانی ئازیز لاوانەی دووەمی جاڤا پرۆگرامینگ لانگویجاتی ناوەخزمەتەن. لەم وانەیەدا کۆمەڵە بابەتی گرنگتر باس دەکەین. دیارە لاوانەی یەکەمدا بنچینەی داڕشتنی کۆدی پرۆگرام لانگویجی جاڤامان ڕوون کردەوە کە چۆنەتی داڕشتنی کلاس و مێسۆدی مەین و لەگەڵ چۆنەتی تاریفکردنی ڤاریبڵ و چۆنەتی نرخ بدەن بە هەر یەکێک لە ڤاریبڵەکان. و لەم وانەیەدا بابەتێکی ترمان هەیە کە بە ناوی کۆمنت، کە چۆن بتوانین بەشێک لە کۆدەکەمان کە ئیشمان پێی نییە یەخود بەشێک لە کۆدەکە کە نامانەوێت لە ڕەنگکردندا بەشدار بێت یاخۆت ڕەن بکرێت، یان هەندێک جار بەشێک لە کۆدەکە خۆت مەبەستە کۆمنتێکی لەسەر بنووسی. ئەمەش بۆ ئەوەی کە بۆ کەسێک کە دوای خۆسەری ئەم پرۆگرامە ئەکا بزانین مەبەست لەم دێڕەکۆدە چییە ڕوونکردنەوەیەکی لەسەر دەنووسیم. بۆ ئەمەش گەر ببێت یەک لاین حیساب بۆ نەکرێت لە کۆدا لە ڕێگەی دبڵ سلاشەوەیە کە وەکو لە سلایدەکە شاڕوون کراوەتەوە دوو شێوازی ئەوەمان هەیە، کۆمنتکردنمان هەیە. ئەگەر سینگل لاین بێت ئەوە دبڵ سلاش دەخینە پێش ئەو لاینەوە، و ئەگەر چەند لاینێک بێ مڵتی لاین بێت، مڵتی لاین کۆمنت بێت، ئەوە سلاش و ئەستێرە لە سەرتاوە و بە هەمان شێوە ئەستێرە سلاش دای دەخینەوە. بەم شێوەیە ئەگەر بمانەوێت بۆ نمونە ئەم لاینە بەشدار نەبێت لە کۆدەکەدا، هاوکات ڕاستخۆ دەتوانین دوو سلاش لە سەرەتای ئەو لاینە دابنین. و ئەگەر چەند لاینێک بمانەوێت گریمان لێرەوە ئەستێرە و سلاش بەکاردێنین بۆ ئەوەی لێرە ڕای بگرینەوە، پێویستە کات بەم شێوەیە. ئەلەم حاڵەتە مڵتی کۆمنت، مڵتی لاین کۆمنتی پێ دەوترێ، ئەمەش بۆ یەک لاین بەکاردەهێنرێت. و لە هەندێک حاڵەتە وەکو زانیاری پێدان بە یوزەر یان ئەو پرۆگرامەری دوا خۆت کە سەیری ئەو پرۆگرامە ئەکا وەکو کۆمنت لەسەر نووسینی حیسابی بۆ دەکەی. بە نمونە لەسەر ئەم دێڕەکۆدا لە ئاست ئەو دەنووسی فۆ ئاوت بوت، واتا ئەمە بۆ نمونە ئەم دێڕەکۆدە بۆ ئاوت بوت بەکاردەهێنرێت، کەواتە ئەمە بۆ زانیاری دانە بە پرۆگرامەری دوا خۆت یاخۆت ئەو کەسێک کە لە دوا خۆت سەیری کۆدەکە دەکات. بەڵێ، وا هەر کاتێک بمانەوێت ئەم کۆمنتە لا ببەینەوە، ڕاستەخۆ ئەم سلاشە لە دەبێتەوە بەکار دەبێتەوە، واتە بەکاردەهێنرێتەوە لە کۆمپایلکردن و ڕەنگکردنە بەرنامەکە حیسابی بۆ دەکات. ئەگەر بمانەوێت ئێستا بابەتێکی تر شەرح کەین، دیارە لە بابەتی دووەممانە کۆمەڵێ داتا تایپی جیاوازمان هەیە لە جاڤادا. لەو کۆمەڵە داتا تایپی کە هەمانن یەکەمیان بایت کە یەکەی بنچینەییە و بچووکترین یەکەی جاڤایە یاخود داتا تایپە، و شۆرتمان هەیە، ئینتیجەرمان هەیە، و لۆنگمان هەیە فلۆت و دەبڵ و چار کە بۆ چارەکتەر، و بولیانمان هەیە کە بۆ ترو ئەن فۆڵس. بۆ ئەوەی بە عەملی ئەمانە تاپیکەینەوە ببینن داتا تایپی ئینتیجەرمان هەیە، بایت کە تایپەکەی لە نێوان سایزەکەی لە نێوان 128 بە ناقسی بۆ 127 بە زایدیە. بە نموناگە 127 لێرە بنووسین کێشەمان بۆ دروست ناکاوەری دەبێت سایزەکەی، بەڵام ئەگەر 129 بنووسین سایزەکەی لە دەرەوەی سایزی خۆیەتی بۆیە قبولی ناکات. بۆیە دەتوانین لە ناقص 128 بۆ 127 ڕقەم لەو بەینەیدا بخەینە داتا تایپی بایتەوە، بۆیە ڕقمێکی بۆ دادەنین. و داتا تایپی ترمان هەیە بۆ بە نمونە فلۆت کە دەتوانرێت چوار بایت داتا وەربگرێت. بۆ نمونە دەڵێین هەر نرخێکی توان پێ بدەین لەبەرەوەی سایزێکی زۆرە، و دەبڵمان هەیە کە
هشت بايت نرخ وەردەگرێت، ئەویش و لە هەمان کاتە دەتوانرێت پوینتیش بێت. و بۆ نمونە چارمان هەیە کە لێ کاتە دەتوانرێت یەک پیت وەرگرێت. بۆ نمونە تۆ یەکسانی دەکەی دەبێت دەبڵ کۆتیشنیش بێ ببورن دەیکەین بای ئەی، و بولیەنمان هەیە بولیان کە سایزەکەی ئێوە نرخەکەی عەفوو یەکسانە بە ترو ئەند فۆڵس، واتە لێ کاتە ترو یان فۆڵس وەردەگرێت. و گەر ببینین سترینگیس بە هەمان شێوە یەکێکە لە داتە تایپەکانی تر. بەڵێ، ئێستا دوای ناسەندنی هەر یەکێک لە داتە تایپەکانی کە بەکاردەهێنن لە جاڤادا، ئەگەر بمانە بابەتێکی تر باس بکەین، ئەسایمنت ئۆپەرەیتەر بزانین. ئەسایمنت ئۆپەرەیتەر و بەیسیک ئۆپەرەیتەرەکان کە لە جاڤادا بەکاردەهێنرێن و چین و چۆن بە پرۆگرامین تەطبیق دەکرێت. بە نمونە ئێکسمان هەیە یەکسان بە پێنج، و وایمان هەیە یەکسان بێ بە شەش، و زێدمان هەبێت هیچ نرخێکی نەبێ. و بمانەوێت ئێستا نرخی ئێکس پرنت بکەین. بە ئاسایی نرخی ئێکسمان پێدەدات کە ڤالیۆکەی وەرەگرێتەوە ژمارە پێنجە. و ئەگەر بمانەوێت بۆ نمونە نووسین زێد یەکسانە بە ئێکس، ئەوە بەو مانای ئەسایمنت ئۆپەرەیتەر جێبەجێ بوو، یعنی نرخی ئەو نرخی لە ناو ڤاریبڵی ئێکسدایە بیخە ناو ڤاریبڵی زێتەوە. لێرە کە ڤاریبڵی زێت پرنت کەین، واتە ڕاستخۆ نرخی ئێکسی وەرگرتووە. تێبینی کەن ئەبێ ژمارە پێنجی وەرگرتووە. لێرە دەکرێت بنووسین زێت یەکسانە بە ئەو ڕەقەمەی ڤالیۆکەی وەرگرێتەوە، زێت یەکسانە بە پێنج. و لە هەمان کاتە دەتوانین بەیسیک ئۆپەرەیتەر جێبەجێکەین هەر یەکێک لە بەیسیک ئۆپەرەیشنەکانی زائید و ناقص و لێکدان و دابەش و کرداری مۆدیول جێبەجێ بکەین. بە نمونە دەنووسین ئێکس زائیدەن وای، و ڕاستەوخۆ نرخەکە ئەو نرخانەی لە ئێکس و لە وایدا هەیە کۆی دەکاتەوە، دەچێتە ناو ڤاریبڵی زێتەوە و ڤالیۆکەمان پیشان داتەوە. بە هەمان شێوە بۆ ناقصیش، بە هەمان شێوە هەمان کردار بۆ دابەش، بۆ لێکدان، بۆ مۆدیول جێبەجێ دەکرێت لە جاڤادا. و ئەمەیان کرداری لێکدان بە ئەستێرە جێبەجێ دەکرێت، و دابەش و کرداری مۆدیول هەمانن هەر یەکێک لە کردارەکان کە دەکرێت ڕاستەوخۆ لە پرۆگرامینە جێبەجێ بکرێت. و هەر لە چوارچێوەی ئەسایمنت ئۆپەرەیتەرەکان بابەتێکی تر هەیە کە بۆ گۆڕینی نرخی ڤاریبڵ کە ئەمەشیان بە شێوازێکی تر دەبێت. بە نمونە دەنووسیت زێت ئێکس بۆ نمونە زائید زائید. بەم شێوەیە مانای ئەوەیە کە دانەیەک لە نرخی ئێکس زیاد دەبێت. بۆ نمونە پاسخۆ کە نرخی ئێکس لێرە وەرگرینەوە، ئەمەیان پێمان دەڵێت کە نرخی ئێکس لەسەرەوە پێنج مانداوەتێ، بەڵام ڕاستەوخۆ ڤالیۆیەک زیاد دەکات، دەبێتە شەش. واتە ئینکریمێنتە، بە مانایەکی تر ئینکریمێنت و دیکریمێنتمان هەیە کە ڤالیۆکان زیاد و کەم پێدەکات، ئەویش بە یەک ڤالیۆ. بۆ مانای زائید زائید واتە یەک ئینکریمێنت دەکات، و ناقص ناقصمان هەیە کە یەک دیکریمێنت دەکات، واتە یەک زیادکردن و یەک کەمکردن کە تێبینی کەی ناقص ناقص ڕاستەوخۆ ڤالیۆکەی لە پێنجەوە گۆڕی و بە چوار. و لە هەمان کاتە دەکرێت بە شێوازی تر ئەمە بەکار بهێنرێت. بە نمونە دەنووسین ئینتیجەر ئێکس ئینتیجەر وای یەکسانە بە
اكس زائد زائد اكس ك اما نرخكي دقاريت بمعنى اگر اما لاب تبينيكين لسر و نرخي اكس شوارا بلان نرخي واي دبتا نرخي واي لرا برنت كين نرخي واي دبتا شش لبر اوي انكريمنتك زياد بوا واتا بشكي زياد دبت بهمان شوابو ناقصش تكريت بكار بهنري و بمشي ويا انتيجر زيت يكسان با انكريمنتي واي كاين ما نمونا الم كاتا داك بمعنى نرخي زيت برنت كاين و دبيني ليرا سرتا دا اكس بينجا و ليرا نرخي اكس دانيك زيادة كادا بتا شش دسيتا نو فاريبلي واي و واتا فاريبلي واي ليرا ششا و ليرا ديكريمنت يكي بسر دادي واتا ناقص اك دبت دبتا و بينج بو و دسيتا نو فاريبلي زيتا و فاريبلي زيت ليرا نرخي برندكريت دبینین لکوتای دا و نرخی پینزمان بودا دا چید.